سڵاوی خاوی گەورەتان لەبێ قوتابیانی ئازیز و خۆشەویست. پۆلی 11 زانستی وێژەی ئەمڕۆکە لە سەنڕایز پۆلی 11 دێنێ خزمەت بابەتێکی تر طبعا بەناونیشانی ئیپیسۆدی حەوتەم ئیپیسۆد 7 hope and sadness با بزانین مەبەستی چێ لە hope and sadness مەبەستی لە دڵخۆشی و لە نیگەرانی لە دڵخۆشی و لە دڵتەنجی پیپ دوای ئەوەی زانیمان کەوا چوە لەندەن و دواتر جۆی گارژێری چووە دوو لە بە دوایدا چوو بۆ ئەوی بگەڕێتە ماڵی میساوی شامی سەردانی ماڵی میساوی شامی کرد. با بزانین ئەو hope sadness مەبەستی چییە؟ لێرە پیپ دەڵێ my coach left London early the next afternoon. وستی بگەڕێتەوە ماڵی بگەڕێتەوە گوندەکەی خۆیان لادێکەی خۆیان بۆ بیستە ماڵی میساوی شامی چونکە ئستێلە لەوێن دەرێ بوو. دەڵێ گالیسکەکەم یاخود چۆن دەڵێ کۆچ بەمانەی هەندێک جار ترین و شەمەندەفەری گەورەش دێ گالیسکەکەم لەندەنی بەجێش لە سبەینێ زوو داهاتوو دوای ئەوەی کەوا پیپ جۆی گارژێری هاتە دوای all I could think about on the journey was seeing Stella again. هەموو شتانێک کە بیرمێ دەکردەوە تەنها دەربارەی لە سەفەرەکەمدا هەمووی دەربارەی ئەو بکەوە ئەستێلە دووبارە ببینەوە ئستێلە دووبارە ببینەوە. I rang the bell at Miss Havisham's house. جەرسم لە ماڵی میس هاڤیشامیدا as I had done many times before. وەکو ئەوەی کە چەندان جار پێشتر وام کردووە. A servant came to the door. خزمەتکارێک هاتە لای دەرگاکە and walked alone to Miss Havisham's dusty room. وهروە بەتەنها بەپێیان بە پیادە بەرەو ڕووی غورفە پیس و تۆزاویەکەی میساوی شامی چوون. When I opened the door کاتێک دەرگاکەم کردەوە the old lady was sitting in her chair as usual. خانمە بەتەمەنەکە مەبەست میساوی شامە لەسەر کورسەکەی خۆی دانیشت وەکو عادەت وەکو پێشتر and was looking at the fire. سەیری ئاگرەکەی دەکردواتە ڕووی لە ئاگری بوون. Sitting next to her was a very beautiful woman. لە تەنیش ئەو کچێک خانمێکی زۆر جوان و قەشەنجی گەنج دانیشت بوو who I did not know کەوا نەمدەناسی بە هیچ شێوەیەکی نەمدەناسی. Well Pip باشە Pip said میزاڤشام گوتی باشە Pip. چی پێ دەڵێ باشە Pip. I hear that you wanted to see me, I said. جێم لێ بووە کەوا ئەتوو گەشتی من کردووە دەتەوێت من ببینی من بە میساوی شام گوت. باش. Then the young lady turned her face to look at me. دواتر ئەو کچە گەنجێکە دەمگوت نایناسم ڕووی خۆی واتە ئاوڕی داوە لای من و بە ئەوی تەمەشام بکە. It was Stella's face. ڕوخساری ئەستێلا و ئەستێلا دەزانن ئەستێلا چییە. She is changed. ئەستێلا گۆڕابوو. Hasn't she? Sorry. She is changed. Hasn't she, Pip? مزاویشام ئاسکرد. مزاویشام پرسیار دەکات دەڵێ ئەوە گۆڕایە وەنیا ئەستێلا گۆڕایە وەیان نا. She is beautiful جوانە. Isn't she? جوانە وەیان نا. جوانە یان نا کورە هاو پێی دەڵێن. For a moment I could not speak. بۆ لەحظەیەک بۆ ماوەی قسەم نەکرد نەمتوانی قسەم بکەم. Stella was now a very beautiful woman and I loved her more than ever. ئێستا زۆر جوانتر بوو وارە زۆر لە پێشتر و جاران خۆشتریشم دەوێت خۆ ئەگە ناشینیش بە هەردێک جوانە کە ئەگە تازە بەخوای فەقیرە توش ئەو نەخۆشەی بووە. Later واتە دواتر when Stella had left the room کاتێک ئستێلا ژوورەکەی بەجێهێشت Miss Havisham asked me again. Miss Havisham دووبارە پرسیار لێ کردمەوە. Do you think Stella is lovely, Pip? وای بۆ دەچی ئستێلا قستۆکە و جوان بووبی یاخود جوانە؟ Yes, she is beautiful, I replied quietly. بەهێمنی وەڵام داگوتم بەڵێ she is beautiful بەڵێ جوانە. Then love her, Pip. Miss Havisham suddenly cried. Miss Havisham cried هاوار دەکات خۆشت بوێ Pip. If she likes you or hates you, love her. ئەگەر کەیفی پێت بێ و ڕقی لێت بی هەر خۆشت بوێ. Give everything to her. هەموو شتێکی پێ لە پێناو ببەخشە بیدێ. میزاڤشام whispered. میزاڤشام بە گوێم چرپاندی واتە لە گوێمدا چرپاندی.
everything for them هەموو شتێک لە پێناو خۆشەویستی just as I did وەک ئەوەی کە ئەمن کردم وەک ئەوەی کە ئەمن کردم بزاف شامی فێقر دلی پڕە بەڕاستی. She was very upset and started to cry. زۆر نیگەران بوو کاتێک قسەی کرد دەستی کرد بە گریان as she turned away from me وەروە کاتێک لێم دوور کەوتەوە ئینجا دەست کرد بە گریان و چونکە خۆی بەبیر هاتەوە داغی دلی خۆی بە من دەگۆ. As I was leaving the house کاتێک مالەکەم جێدێشت I saw Stella again and we talked for a while. Stella دووبارە بینی و بۆ ماوەیەک قسەمان کرد. I told her that پێم گوت کەوە I had become very good friends with the boy I had fought in the garden years ago, Herbert. پێم گوت کەوە ئەم بوتمە برادەریی زۆر باشی ئەو کوڕەی کەوا چەند ساڵی پێشدا لەو عەدیقەیە شەڕمان کرد. چەند ساڵی پێشدا ناوی هێربرتە. باش. Well, since you are now a gentleman, لەبەر ئەوەی تۆ ئێستا جنتلمانی, of course you cannot keep the friends you had before. ناتوانی برادرت لەگەر ئەو کەسانی کەوا پێشتر برادرت بوون لەبەر ئەوەی ئێستا جنتلمانی. Stella replied coldly. Stella بە ساردی وەڵامی دامە ئەو قسەی پێگوتم کەواتە تۆ ناکردی هەر لەژیان شەڕ و شۆڕ و هەراو جاران بی بەڵام Stella نێدەزانی ئەو مامۆستاکەیتی. And then she said دواتر Stella چی گۆ there is something شتێک هەیە I must tell you پێویستە پێت بڵێم Pip I have not changed ئەمن نەگۆڕامە. She said وتی I have no love in my heart and I never will. هیچ خۆشەویستێک لە دڵمدانی و هەرگیزیش نابێت. کەواتە لێرە دەیەوێت پیپی ئازار بدا. I was sad to hear these words. زۆر نیگەران و دڵتەنگ بووم کاتێک ئەم وشانەم جێلێ بوو. But I refused to accept them. بەڵام ڕەتم کردەوە کە قبولیان بکەم. واتە مەبەستی ئەو قسە ناخۆشانە. My dream of marrying Stella could still become a reality. دەڵێ دریم واتە خەونی مارەکردنی Stella هێستاش هەر دەبێتە ڕاستی دەبێت ببتە ڕاستی. I felt sure دڵنیا بووم هەستم بە دڵنیایی کرد that she would grow to love me. ڕۆژێک دادی ئەمنی خۆش بێ واتە خۆشەویستەکە زیاد دەکە بۆ من. باش. I had planned to visit Biddy. پلانم دانە سەردانی بیدی فەقیر و داما بکەم بیدی هەبە بیرش نەمایە. And Joy later that day سەردانی جۆی بیدی بکەم. But I could not forget Stella's words about changing my friends. بەڵام نەمدەتوانی ئەو شانێک کە ئەستەلە پێگوتم دەربارەی گۆڕانکاری لە ژیان لە خۆمدا برادەرەکان لەبیر بکەم. ئێستەلە پێگوتم نابێت برادەرەتی کەسەکان پێشڕووکەی لەبەرەوەی جەنتلمانی. ویستم سەردانی بیدی و جۆی بکەم بەڵام نەمدەتوانی وشەکانی ئێستەلە لەبیر بکەم دەربارەی changing my friends گۆڕانی برادەرەکانم دەبی برادەرەکانم بگۆڕم چونکە ئەمن بوتمە جەنتلمان. I felt ashamed of Biddy and Joy. شرم لە خۆم کردەوە شرم دەکرد بسمەکەم Biddy and Joy because of this لەبەر ئەو قسانێک ئەو قسە کردی لەبەرەوە I returned لەبەر ئەو عالەتەی I returned to London that afternoon without visiting them. گەڕامەوە لەندەن بێ ئەوەی سەردانی ئەوان بکەم. داوەشی ئەرێوەڵا گەنج هەمووی ئەتویان پێگەیاندیە لۆت باشن ئەتوو لەبەر کچەشی سادە و سادە دەچی خۆشەویستی برادەرشی بەڕێزی وەکو جۆرێ دەستدەی بەخوا عیبە. لای پیب نەمزانێت چمو نەرمی. خۆشەویستەکانمەوە بۆ گاڵتەی بەغەڵەتی مەبێ. I got off the coach in London. لە گالیسکەکە دابەزم لە لەندەن got off هاتە دابەزین and went to see Herbert. چوم ساوم بە هێربرتی بکەی. I wanted to tell him how I felt about Stella. ویستم پێ بڵێم کەوا هەستم چۆن و هەستم چۆم و بەرامبەر ئەستێلەی. My dear Herbert, I began. گوتم هێربرتی ئازیز دەستم پێ کرد. I am about to tell you something. دەمەوێت شتێک پێ بڵێم. نزیکم شتێک پێ بڵێم. That no one knows. هیچ کەسێک نازانی about دەربارەی شتەکەی سێ نقطەی داوە. I am in love with Stella. ئەمن لە داوی خۆشەویستی ئستێلە دامە واتە لە خۆشەویستی دامە لەگەڵ ئستێلەی. باشە. Yes. I thought so. من جوان بیر کردەوە. Said Herbert and smiled. ئەمە جوان بیر دەکردەوە. زەردەخەنەشی کرد و کاتێک قسانم کرد. You ought to be careful. پێویستە لەسەر خۆ وەریابی Pip. He went on بەرداوام لە قسەکردن. لێرە Herbert بەرداوام دەبی لە قسەکردن. In my opinion لە بیرڕای خۆمدا یعنی بە پێی قسەکان من بی she will only make you unhappy. وا بزەم ئێک بەس نیگەران دەکات دڵت خۆش ناکە
then he said gently دواتر بەڕێزەوە گوتی you could try to forget her for a while پێویستە هەوڵ دەتوانی هەوڵ بدەی بۆ ماوەیەک لەبیری بکەی couldn't you دەتوانی لەبیر بکەی وایان نا دەتوانی no I replied گوتم نەخێر ناتوانم ئەستێلا لەبیر بکەم then there is nothing more to say هیچ شتێکم نییە بۆ گوتن Herbert said quietly واتە بەهێمنیەوە and smiled و هەروە زەردەخەنەیەش کرد کە گوتی ناتوانم لەبیر بکەم Herbert گوتی هیچ قسەی ترم نییە بۆ تو تەواو چی دەکەی لە خۆ بگە apart from جگەلەوەی کەوا پێ بدەن apart from واتە جگەلەوەی apart from something جگە لە شتێک that I wanted to tell you کە دەمویست پێت بڵێن باش دیارە هێربرت دەڵێ هیچ شتێکم نییە بۆ گوتن apart from تەنها لەوە نییە کە دەمویست شتێک پێ بڵێن I looked at him and waited سەیرم کرد و چاوەڕوانیم کرد بۆ قسەکە بڵێ ئەوە پێی بۆ دەڵێ I am in love as well as لێرە هێربرت دەڵێ وەڵڵا ئەمیش لە دای خۆشەویستی داما and I want to get married he cried هاواری کرد وەڵڵا ئەمنیش دەمەوێ ژن بێنم مارەیکەم نازانم ئەوە بە هاوارەوەی گوو باشە really بەڕاستی تا I said in surprise بە exclamation و بەسەر سوورمانەوە وەم گوت her name is Clara ناوی کلارەیە کچەکە and she lives with her father لەگەڵ باوشی دەژی who is disabled کەوا بابی لە کارکەوتووە واتە بێتوانە معوەقە he explained کوڕەکە ڕوونی کردەوە we were both in love هەردووکمان لە دای خۆشەویستی یەکتر دابناتە دوولایەن بوو but we both had a problem هەردووکمان مشکلەیەکمان هەبوو با بزانین کلارە لەگەڵ هێربرتی کە لە دای خۆشەویستی یەکدا چ مشکلیان هەیە although Clara loved Herbert هەرچەندە کلارە هێربرتی خۆش دەویست باش Herbert was poor Herbert فەقیر و هەژار و داما بوو he needed to make some money before he could afford to marry her پێویست بوو هەندێک پارە پێیا بکات ئیش بکات could money make money to afford what afford توانای کڕین توانێت to marry توانای مارەکردن her واتە کلارە هەبی کەواتە دەبێت هەندێک پارە هەیە بۆ مارەکردن ئەویش فەقیر و داماوە مشکلەکەی ئەوەیە I loved Stella ئەوە تەبعا لێرە پیبلۆمان دەژێڕێتەوە لۆ دەڵێ باس هێربرتمان دەکا and لە بەینی خۆیان باسیان کردی ئەویش لۆمە بە کورتی دەژێڕێتەوە and was going to be rich دەڵێ من ئستێلەم خۆش ئستێلەش دەوڵەمەندی بێگومان but Stella did not love me بەڵام ئستێلە خۆشی نایم کەواتە I love Stella and was going to be rich من ئستێلەم خۆش دەوڵەمەندیش دەبم و ئستێلە ئەمنی خۆش نایم مشکلەکە ئەوەی ئێمە مشکلەوە پارەیە مشکلەمە خۆشەویستیە and I did not know if that could ever change نەمدەزانی ئایا ئەوێک دەبی ڕۆژ لێ ڕۆژان بگۆڕابایە نەگۆڕابایە هەر بە وەزعی بمێنە ئابزان چ ڕوودا باشە دەڵێ My life in London was good ژیانم لە لەندەن زۆر باش و خۆش بوو هیچ عیبی نەبوو باش بوو but I was spending too much money پارەیەکی زۆرم خەرج دەکرد لە چ on new clothes لە جلی نوێ the theatre شانۆ and fine restaurants واتە میوانخانە یاخود مەطعەم و چێشخانە نوێیەکان یاخود خۆشەکان I was soon in debt زوو کەوتمە ناو قەرزەوە however هەرچەندە I knew that I knew that on my 21st birthday لە 21مین ساڵیادی لەدایکبوونم ڕۆژ لەدایکبوونم I would become a rich man دەبمە پیاوێکی دەوڵەمەند rich man if I could deal with my money problems for just a few more years ئەگەر تەنها بمتوانی باە مامەلە لەگەڵ کێشەی پارەکان بکەم بۆ چەند ساڵێکی تر چەند ساڵیش کەم واتە کێشەی پارە بۆ مەستم شێوازی خەرجکردن و سەرفکردنتی then everything would be fine دواتر هەموو شتێک باش دەبوو یاخود باش دەبێت بەڵام مشکلەکەی ئەو بنەی دەزانین پارەکەی تەسەڕوف پێ بکە و زۆری سەرف دەکرد during this time بە دەرەجای ئەو کاتانە I received a short letter from Stella نامەیەکی کورتم لەلایەن ئستێلەوە پێگەیشت با بزانین نامەکە چی تێدایە I am coming to London in 2 days ئەمن دێمە لەندەن لەم یەک دوو ڕۆژە لەو دوو ڕۆژەدا 2 days time on the midday coach بەگالیسکەی نیوەڕۆیان Miss Havisham would like you to meet me when I arrive Miss Havisham عەز دەکات تۆ چاوت بەم بکەوێت کاتێک ئەم دەگەم ئەوێن دەرێ yours واتە ڕێزی Stella you too
yours واتە مەبەست لێرە وەکو نامەک شتێک دەنێ yours love یاخود ناوەکەت لە خوار دەنووسی واتە لەگەڵ ڕێزی خۆشەویستی ئستێلەی مەبەستەکە لە نامەکەی ئەوەیە کەواتە نامەکەی لۆ پیپی نارد. I was very excited and 2 days passed very slowly. زۆر دڵم خۆش و خرۆشا بووم ئەم دوو ڕۆژە هەر نەدەڕۆی بوو بچیا زۆر بە گرانی بە هێواشی دەڕۆی. When I finally saw Stella's face کاتێک لە کۆتاییدا ڕوخساری ئەستێلەم بینی as she got off the coach کاتێک لە گالیسکەدا دەبەزی لە وێنەکەش دیارە I thought that she was more beautiful than ever before. وا بیرم دەکردەوە وا پێی دەسووکەوە زۆر لە پێشتر و لە جوانان جوانتر بوو کاکە ئەستێلە لە پێش سەری ناشری نابی هەرچی لێکە هەر جوان دەبی چەند بێ جوانتر دەبی. Please take me to Richmond, she said. It's a journey of 10 miles. دەڵێ بە یارمەتیت بم بە ریچمۆند دەمەوێت من ریچمۆندی کەوا کچەکەوەی گوات ئستێلا کەوا سەفەری دووری 10 میل دەبێت بۆ ماوەی 10 میل دوورە. باش ریچمۆند ئەگەر غەلەت دەبم گوندەکە لە لەندەن ئەگەر غەلەت دەبم. What will you do in Richmond? چ دەکەی لە ریچمۆند ئەیا ئاسکت پرسیارم کرد چی ئیشت هەیە؟ I am going to live with the lady there. دەسم لەوێندە لەگەڵ خانمێک دەژیم. She will introduce me to all the important people in London. دەڵێ ئەمن بە هەموو خەڵکە گرنگەکان واتە خەڵکە دەوڵەمەند و VIPەکانی لەندەن دەناسێنی. ئەو شتە لۆ پیپی تۆزێک ناخۆشە. Stella was as cold as proud as ever. Stella هەر وەک پێشتر لە خۆبایی و سارد و سڕ و خۆشەویستی پێ و دیار نەبوو. But I still loved her. هەر ئەم ئێکمیش هەر خۆش دەویست. And tried to see her هەر دەمویست هەوڵم دەدا بیبینم. As often as possible هەر کە بمونجابە هەرچی کە پێم بکرابایە while she was in London کاتێک لە لەندەن بوو واتە لەو ماوەی کە لە لەندەن بوو هەرچی پێم بکرابایە سەردانم دەکرد و دەمویست بیدینم. باش دەڵێت time passed while I was busy spending more and waiting for Stella. باش sorry time passed while I was busy spending money and waiting for Stella outside her house. باش دەڵێ کات تێدەپەڕی کاتێک ئەمن مەشغوڵ بم بە پارە سەرفکردن و چاوەڕوانکردنی ئستێلە لە دەرەوەی خانووەکەی بەردەوام هەردەچم لە دوو دەچم لە چاوەڕوانیدا ئیش و کارنەوە تەنها پارەم خەرج دەکرد. I did not see or write to Biddy and Joy. نە بیدیم بینی نە لەوارم نیسیەوە جارشکە نووسین شتێک نامێکشان و بنێرم. Then one day ڕۆژێک لە ڕۆژان I heard that my sister Mrs. Joy had died. ڕۆژێک لە ڕۆژان جێم لێ بووکەوە باش Mrs. Joy خوشکم مردووە. Mrs. Joy خوشکم مردووە کەواتە لێرە ئازیزەکانم دەڵێ I did not see or write to Biddy and Joy. بەڵێ نامەکەی لەوان نەنووسیەوە هیچ ئاگای لەوان نەبوو. ڕۆژێک لە ڕۆژان هەواڵی مردنی کۆچی دوای خوشکەکەی جێلێ بوو لەلایەن کەسێکەوە. I went to the village to see Joy and Biddy. چوومەوە گوندی گەڕامە گوندی بۆەوەی چاوم بە بیدی و بە جۆی بکەوێ. Later دواتر we all went to the graveyard. هەمومان چوین بۆ گۆڕستانەکە graveyard واتە گۆڕستان and stood where لەوێندی ڕاوەستان my parents gravestones were لەو شوێنەیەکەوە گۆڕستانی واتە گۆڕی دایک و بابمی لەوێندەرە. I watched my sister. باش I watched as my sister was buried. من سەیری ئەو دیمەنان دەکرد کاتی خوشکمیان دەناشت with them in that lonely place لەگەڵ وان واتە لەگەڵ داک و بابم لە تەنیژوان لەم شوێنە تەنهایە کەواتە لێرە خوشی پیپی ماڵ ئەوەی لە دنیاە کرد. That evening when I was alone with Biddy ئەو مەغریبی کاتێک بەتەنها لەگەڵ بیدوو بووم بیدی I said وتم I will come to see Joy often now that Miss Joy has died. Biddy did not speak. گوتی لێرەوە زیاتر دێم بۆ چاوم بە جۆی بکەوێ لەوەی کەوا خوشکم مردووە بۆیە دەمەوێت زیاتر بێمە سەردانی بکەم زۆر بەتەنها نەبی مەبەستەکەی لێرە نەک ماناکەی بەڵام بدی هیچ قسێشی نەکرد بدی you heard what I said جێت لێبوو ئەوەی پێم گوتی ها قسەکە جێرە بوو
didn't you جد لێ بوو ئەنیا didn't you I asked پرسیارم کرد ئەویش گوتی yes بەڵێ Mr. Pip بدی answer بدی وەڵامی دا گوتی بەڵێ Pip well I said angrily ئەمیش بە تووڕ بنەگوتم well باشە بدی looked into my eyes and spoke carefully and slowly بدی داماو بدی هەژار فەقیر سەیری چاوەکانی کردم و زۆر بە وریایی لەسەر خۆوە قسەی کرد دەستی بە قسەکردن کرد کەسی بەخیرەت و بەخیرەت کاتێک قسان دەکە زۆر بە تەئسیر زۆر بە کاریگەر قسان دەکە با بزانیت دەرێ Are you sure that you will come and see Joy often تۆ دڵنیایە زۆر دەگەڕێیتەوە وعدی خۆت ناشێنی دێوە بۆ ئەوەی جۆی ببینی بدی I cried ئەمن هاوار کردم بدی I cannot believe that you have just said that من ناتوانم ڕوا بکەم کەی تازە وت گوت پێت گوتم یعنی مەبەستت چی لە قسەی واتە ئەم درویان دەکەم وعدی خۆم دەشێن بەڵێ وعدی خۆت دەشێنی تۆ لەبەر ئێستێلێ ئاگال لە کەس نەماوە هاتێتی گوندی سەردان نەکردینە بڕۆ بابە بڕۆ عەربان ڕاتشە باش ئازەکەن لێرە دەڵێ The next morning I said goodbye to Joy خواحافزیم لە جۆی کرد I told him to expect to see me soon پێیم گوت کەوا چاوەڕوان بکە تەوقع بکە کە ببزوانە دەمبینیتەوە and often وەرەوە زۆریش and then I returned to London گەڕامەوە London لێرە پیپ دەگەڕێتەوە London but did not see Joy soon بەڵام جۆیم زوو نەبینیەوە کەواتە درۆی کرد عاشە جەنابتان and I did not visit often هەروە زۆری سەردانیان نەکرد in fact لە ڕاستیدا I did not visit him at all حەد سەردانیشم نەکرد کەواتە کەسێکی بێوەفا دەرچوو کە کاتێک کەسێک دەکرد داوای خۆشەویستی کەسێک و ئاگای لە هەر چواردەوەری خۆی نامینێ in London all I could think of was Stella ئەوەی بیرم دەکرد و تەنها ئستێلا بوو لە London and spending more money than I had پارەی لەوەی زیاترم سەرف کە هەم بوو بدی had been right to question me بدی عەقی خۆی بۆ ڕاست کرد کە ئەو پرسیارەی لێ کردم ئایا ئەتوو دەگەڕێیتەوە کەواتە بدیش مالی خۆی باش دەناسی After years of waiting دوای چەند ساڵی لە چاوەڕوانیکردن Mr. Jaggers called me to his office Mr. Jaggers بانجی کردن بۆ ئۆفیسەکەی خۆی on the day of my 21st birthday لە ڕۆژی یاخود سالادی 21مین ڕۆژی لەدایک بوونم Congratulations Mr. Peep پیرۆزە Mr. Peep he said have a seat دانیشە I sat down من دانیشتم now take this our walgra he said and held out a small piece of paper to me پارچە کاغەزێکی گچکەی دا من واتەوەها بەدەستی وتیها this is a bank note ئەوە تێبینێکی بانقیە I said in surprise من بە سپرایز و بە عەجایب گوتم ئەوە تێبینێکی بانقیە واتە چەکە for 500 pounds 500 pound yes that's right بەڵێ ڕاستە it's a lot of money پارەیشی زۆرە isn't it وایە نا and every year you will have another 500 pounds هەموو ساڵ 500 pound خۆت هەیە every year until you finally meet the person who has given you your expectations هەموو ساڵێک هەتا ئەو کاتێت و ئەو کەسە دەبینی کەوا ئەو چاوەڕوانە گەورە تەوقع گەورەی پێشبینیە گەورەکەی بە تۆ داوا واتە تۆی کردە خاوەنی جنتلمان یاخود گرد expectation کەواتە explain the lawyer مەحامی پارێزەرەکە ڕوونی کردو مەمەستی Mr. Jaggersە کەواتە هەموو ساڵ ئەو پارەی وەڵدەگری every year هەتا ئەو پێرسنە دێ ئەو کەسە دێ person واتە کەس کەوا ئەو پارەی داوە تو یاخود expectationی بە تو داوە واتە چاوەڕوانیەکە So at last I could pay my debts لە کۆتای قەرزەکانی خۆم توانی بدەمەوە توانیم قەرزەکانم بدەمەوە I was now rich ئەو کاتی دەوڵەمەند بوو and followed Stella around London to many places بە دوای ئەستێلە دەچم بۆ هەموو شوێنەکان زۆربەی شوێنەکان بۆچێ place هەموو شوێن sorry many places واتە هەموو شانوەکان لێرە place sorry place concerts کۆنسەرتەکان parties ئاهەنگەکان and dances دەچمە دانسەکانیش پارەم زۆر بکا کە تەواو At one dance I was surprised to see that the ever more rude and unpleasant Bantry drummer was there. لێک لە ئاهەنگەکان
کەوا ئەو کەسە زۆر بێئەدەبەی کەوا ڕقمێ دەبۆ بێت درەمل ئەم پلێزن ڕەزا قورس بنت درەمل لەوێن دەرێ عازر بوو لێک لە دانسەکان. It was very clear to me. زۆر ڕوون ئاشکرا دەربوو من that Drummel liked Stella very much. کەوا Drummel بەس نییە ڕقمێ دەبێتەوە کەیفیشی بە Stella دەی خۆشی دەوێت. And that Stella was enjoying the attention. Stellaش يعني چێژ لە ئەتێنشن لە تێڕوانیەکەی ئەوە دەگری کەوا وا پیشاندا کەیف پێدی واتە ئستێلەش شلی کردە تۆزەگلۆی ئەویش تۆزەک ها لەو شل دەکە لە ڕقی پیپیە یاخود ئەوە تا هەر بەڕاستی ئەو هایە مهم لەو ئەتێنشنەکەی تۆزێک ئینجۆی بوو ئینجۆی مەبەستەکەی لەستە تو چێژی پێدەڵێن واتە کەیفی درەم لی دەهات ئستێلە ئەوەش بەڕاستی پیپی زۆر تووڕە دەکەم. When Stella was alone, کاتێک ئستێلە بەتەنها بوو I took the opportunity دەرفەتێکم وەڵگرت to speak to her بۆی قسەی لەگەڵ بکەم. Drummel is stupid and rude. Drummel بێمێشک و بێ ئوسلوب و بێ ئەدەبە. But you laughed and smiled at him. بەڵام تۆ پێی کەنی و زەردەخەنە چ بۆی کرد. You never smiled at me. چەند فەقیرە. هەرگیز زەردەخەنێک بۆ من نەکردووە. Why Stella؟ لەبەر چ ئستێلە؟ I asked. وەڵ پرسیارم کرد. Stella seemed angry and said, Stella تووڕە دیار بوتی, Do you want me to lie to you as I lie to him? دەتەوێت درویان لەگەڵ تو بکەم وەکۆی درۆ لەگەڵ ئەویش کردووە؟ تەماشا یعنی واتە بە درووە هەڵدەخەرێتن بەس بۆی کەیفی بەخۆ بێ. ها تۆزێک قورچنە چاوێکی لێدا دەگری تۆزێک کەیفی بەخۆ دێ فەقیرە دەستە ئاسمانی وشی پەڕەش و دێتە خوارێ. دەتوێت سوالێ بکەم کوربابە پێ ڕادێ بن فشقیاتەوە. Do you lie to him? واتە دروی لەگەڵ دەکەی ڕاست نییە؟ Stella asked. پرسیار کرد. ئەویش دەر Yes, of course. بەڵێ بێگومان. I lied to all the men around me apart from you. Allah چی پێگوت. ئەمن درویان لەگەڵ هەم پیاوەکان هەر چوار دەوری خۆ دەکەم تەنها ئەتو نەبی. واتە ئەتێنشنەکانم بەرامبەر هەموویان تەنها فۆڵز ئەتێنشنەشی هەڵەیە تەنها ئەتو نەبی پیپ. She said, why good? Then she looked at me and said, تەماشای کردم وتی But will you never listen to my warnings? بەڵام ئەتو قەت جێ لە ئاگداریەکانم ناگری؟ What do you mean? مەبەستت چییە؟ I replied. پیپ دەڵێ گوتم مەبەستت چییە؟ Miss Havisham has taught me to be proud and hard. Miss Havisham ئەمنی فێر کردی وەڵڵە گوناحی من نییە لە منداڵی من فێر کردیە ئەمن چ بم proud لە خۆبایی و hard ڕق نەگە خەچی. She has taken away all love from my heart. هەموو خۆشەویستیش لە دڵی من دەرهێنایە ئەو مسافشەمە. Don't fall in love with me. نەکەوە دای خۆشەویستی من. Since I will only make you very unhappy. نەکە دای خۆشەویستی من لەوەی کەوا ئەمن بەردەوام ئەمن دڵ ناخۆش دەکەم نیگەران دەکەم ئەناپید دەکەم. کەواتە ئازیزەکانم ئاگادار بن دەڵێ نەکە دای خۆشەویستی من لەوەی کەوا من بەردەوام هەمیشە نیگەران دڵ ناخۆش دەکەم. بۆیە لێرە تۆزێک سەرداوەشێ داتە ئەوەی پیپی کەوا ئەتم خۆش دەوێت بەڵام خەتای میسافشەمی هەڵم کردیە بەڵام هەوڵ دەدەم ڕۆژدا بێ ئەتم خۆش بێ لێرە پیپ تۆزێک دەگەشێتەوە دەزانی درەمل مرتعدنی کوڕە کاکتێک کچێکی خۆش دەوێت ئەگە کوڕە قسە لەگەڵ کەوا دەزانی تەواو ئەوە خیان لێ کردێ بەڵام لە ڕاستی وان نییە تۆ لە ئیشەکەی بکۆنەوە ئینجا بڕیار بدە تا بابەتیشتر بەخوای گەورەتان دەسپێرم و خواتان